کاتێ دیلێک ئەکەوێتە بەر دەست جوندیەک زۆر زەلیلە ئەم دیلە ئەسیرە چی لێ بکەی شەقی لێ بەی زلەی لێ بەی گولەی لێ بەی بیکوژی دەسی ببڕیتەوە ئەو بەسراوەتەوە ئەو دیلە ئافرەتێ لەبەر دەست تۆیا دیلە ژنێک 20 ساڵ 25 ساڵ دایکی نازی داوە پێی باوکی نازی داوە پێی کاتێ تۆ ئەیخوازی ئەیهێنی بۆ ماڵێکی نامۆ نامۆ بە هەموو شتێک، بە دیوار، بە ئەرز، بە ئاسمانی ئەم ماڵە، بە دایکی ئەم ماڵە، بە باوکی ئەم ماڵە، تەنانەت بە خودی خۆت. تۆ ئەبێ ببی بە باوک بۆی، ببی بە دایک بۆی، ببی بە براکانی، تەعویزی هەموویان بۆ بکەیتەوە. من ئێستا خوشکم، کچم هەیە، من ئەزانم بە ڕاستی قورسە. بەڕاستی ئێستا کچەکەم سێ ساڵ و شتێکە بیر لەوە کەمەوە باشە ئەگەر من ئەبەم بدەم بە کوڕێ ئەم کوڕە لێی بات عەزێتی با ئەگەر من بزانم ڕەنگە بمرم خەڵکیش بەرامبەر بە تۆ ئاوایە بەرامبەر بە کچەکەی خۆی وایە کچێک 20 ساڵ نازی ئەدرێتێ کاکە ڕەنگە بایی دووسێ دەفتەر بەس حەفازە و شیری بۆ کڕابێت دەیەها جار باوکی بە دیارەوە لە خەسەخانە خەوتووە ئێستا بە بەلاش پێشکەشێکاتە جەنابت خێرە سوکایەتی پێکەیت ئێ چێشتەکە سوێر بووە ژنەکە ئەمجارە کەمی خوێ تێکە خوێی کەمتر تێکە غەڵەتێکی کرد بەرامبەرت چاوپۆشی لێکەم مادام غەڵەتەکە ناچێتە عەرز و ناموسەوە کەواتە ئەو کچەی کەوا دراوە بە تۆ ناز و مەکرێکی زۆری دراوە پێی لە ماڵەوە قەدری هەبووە ئەو باوکە ڕەنگە ئەو شەوە تا بەیانی نەخەوت بێت باوەڕتان هەبێت دایک تا بەیانی گریاوە کە کچەکەی داوە بە شوو. برا هەبووە برا برا کاکە برا چییە؟ یەعنی برا تۆزێ لەو قەزیانە دوورترە. تا بەیانی بیری کردۆتەوە من جارێکی تر ئەم خوشکە لەم ماڵەیا نابینم. پێنج پێنج یەعنی پێنج کاتە پێنج وەختە سێ کاتە لە سەر ئەو سفرەیە بەیەکەوە نان ناخۆین. کەواتە خەڵک زبڵی نەداوەتە تۆ، بەردی نەداوەتە تۆ، ڕوحی داوەتە تۆ ڕوح ئەبێ پارێزگاری لەو ڕوحە بکەیت. بۆیە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی باشترین پیاو ئەو پیاوەیە لەگەڵ هاوسەرەکەی خۆیا باش بێت و منش نمونە و قدوەم بۆ هەموو پیاوان.